پەپوولە هات و نیشتەوە، بۆنی گوڵەکەی کردەوە، هەردووکیان بۆ جارێکی تر بە یاکتری شاد بوونەوە، بە یاکتری، بە یاکتری، بە یاکتری شاد بوونەوە. شاد بوومەوە، زۆر زۆر دڵخۆشم کە ئیتر گەڕامەوە بۆ لاتان. بەرنامەی ژیری و دیاری هەموو پێنجشەمێک کاتژمێر 5 لەگەڵتاناوێ. زۆر زۆر خۆشحاڵم، نازانم چی بکەم لە خۆشحاڵیە. ئەتوام تۆزێ بگریم کاک بنار؟ ئازیزانی من، دڵخۆشم کە ئەمڕۆژ لەگەڵتانم، بەڵام زیتەڵەی هاوڕێمی لێ نییە. بەڕاستی زۆر بیریەکەم. لەمە ئەتوان بگریمانە؟ زیتەڵەی هاوڕێم 3 ڕۆژی جەژن لەگەڵ مابوو، بەڵام ئەمڕۆ نەیتوانی. ئیتر بەداخەوە کە لەگەڵمان نییە ئەمڕۆ، بەڵام لە بۆنە و لە ڕۆژە تایبەتەکانە ئەیهێنمەوە بۆ لاتان. و ئێسش سەرقاڵی بەرنمەکانی خۆیەتی، خەریکی ئامادەکاری و ئیشەکات و ئەمڕۆژ هاوکاری منیشی کرد. خوا هەڵناگرێت، زۆر سپاسێکم زیتەڵەگیان، زۆر سپاس، بەخوا جێگەت دیارە. چرخەکەمان گەڕایەوە و ئەمڕۆ بە پێی چەرخەکەمان بڕگە و یاریەکان دیاریەکەین. جا لە هەر شار و شارۆچکەیەک بن ئەتوانم پەیوەندیمان پێوە بکەن بە ژمارەکانی. تخوا زیتەڵی لێ نییە بڵێ 0770. هاوڕیان، ئێوە پێم بڵێن، بینەرەکان، 0770 460 9999 یاخود 0751 849 03 13. زۆر سپاسی کۆدۆمۆکەین، زۆر سپاسی مینیسۆکەین کە دیاری باشی بۆ ئازیزەکانمان ئامادە کردووە. ئەم ڕۆژ ئەو هاوڕێیانەمان کە پەیوەندیمان پێواکەن، بە هیواین کە زیرەک بن، بتوانن براوە بن. مانگی پیرۆزی ڕەمەزان هاوکاریم زۆر کردن، هەر 3 ڕۆژەکەی جێژنیش هاوکاریمان زۆر کردن. ئیتر لەمەولا ئەوێت توانای ئێوە تاقی بکەینەوە، هاوکاریەکانمان کەمەکەینەوە، بزانین کە کێ براوە بێت و بەداخۆ کێ ناتوانێت براوە بێ، بەڵام ئەتوانین جارێکی تر هەوڵ با بۆی کە لەگەڵمانە بێ. بەڵێ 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 بەڵێ. جابیریشمان نەچێ شتێکی تر، زیتەڵەی هاوڕێم وتی پێیان بڵێ کە ماوەی مناڵانی کورسات کارەکات بۆ بەرنمەی تازە و کاری تازە، و لە ئێستاشا کۆمەڵێک بەرنمەی جوانمان هەیە، یەکێک لە بەرنمەکانمان ڕەنگەکانە. بە هیواین کە هەموو ڕۆژێک کاژمێر 5 بۆ 6 بینەری ماوەی مناڵان بن بۆ ئەوەی کە سوودی لێ ببینن. کاتیەوە یەکەم پەیوەندی وەربگرین. کێمان لەگەڵە؟ دینا، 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 ئەلو دینا، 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 دینا. ئەلو. ئەلو دینا. بەڵێ. چۆنی دینا؟ وەڵا باشم. یاخوا باش بی. لە کوێ لەگەڵمانای؟ لە سلێمانیەوە. لە سلێمانیەوە دینامان لەگەڵە. چەند ساڵە دینا؟ 11. 11 ساڵە دینا. ئەمڕۆ یەکەم پەیوەندی دینا، دڵخۆشی؟ وەڵا دووەم پەیوەندیمە. دووەم پەیوەندیتە؟ ئا، دووەم جارتە کە هەوڵەی لەگەڵمانابی، بەڵام ئەمڕۆ یەکەم جارتە، یعنی یەکەم پەیوەندیت. ئەمڕۆ یەکەم پەیوەندیت، بەڵام دووەم جارتە. بەڵێ. وایە؟ ڕاستم؟ بەڵێ. بیڵەمەوە لە یەکەمەوە باسکەینەوە. باشە دینا، هیچمان پێشکەشەکەی گۆرانیەکی خۆش؟ بەڵێ. گۆرانێکی خۆشمان پێشکەشەکەی؟ من هاوکاریت کەم سێکە. پێشکەشێکم. پێشکەشیەکەی؟ باش دی. بەڵێ. 1 2 3. کوردستان، کوردستانی جوان، نیشتیمانی جوان، تۆ قیبلەگاهی منی بێگومان، چاوم پشکوتەی شاخەکانتە، فێری سەیرانی باخەکانتە، دەنگی شمشاڵی شوانەکانت، زریق و باقی جوانەکانت، خوڕەی ئاوگین شێوەکانت، ئەمانە هەمووی گوێیان کردمەوە، هەوێنی شعری دڵیان گرتمەوە. من درەختێکم لەو خاکە ڕوام بە خۆشەویستی تۆ ئاودرام. هەر بژیت یەک چاپڵای بەهێز. هەر بژی هاوڕێ جوانەکەمان. منیش ئەو هۆنراوەیەم کە لە قوتابخانە بووم لەبەرم کردبووە زانی ئیسە بیرت خستمەوە. ئینجا باسی کوردستانە کرد و باسی نیشتیمانە کرد دوێنێ ئەوەنە بێتاقەت بووم دینە بڵێ بۆ. بۆ. مناڵێکم بینی شتیە خوار باشە ئەنجی دوایی جپسەکەی ئاوا فڕێیە هاوڕێیان ئەها ئاواهی ئەوەنە بێتاقەت بووم ئینجا ئاواهی ئاواهی فڕی ئەجا ئەوەنە بێتاقەت بووم ڕۆشتیشم پێم وت تم هاوڕێ جوانەکەم نابێت تۆ هەم ژینگەکە پیسەکەی هەمیش جوان نییە تۆ ئەبێ نیشانی مناڵەکانی تر بێ تەمەنیشی گەورە بوو دینە بەخوا دە ساڵ ئەوانە بوو تم تۆ بێ پیشانی مناڵەکانی تری بێ کە پێویستە سەلەی خۆڵەکەش نزیک بوو دینە ئەوەنە خەفەتم خواردووە ئەوەنە خەفەتم خواردووە. باشە تۆ چی پێڵێ بەو هاوڕێمان ئەگەر ئیسە بینەرمان بێت؟ ئەوە نابوایە وای بکردایە. نازانین چی؟ ئەڵێم نا ئەبوایە وای بکردایە. نا ئەبوایە وای کردایە. باشە ئەگەر تۆ شتێک بخۆی چیەکەی؟ چۆن؟ ئەگەر تۆ لە جیاتی ئەو بیت کە خواردنەکە تەواو کردووە دواتر چیەکەی؟ ئەچم کاغزەکە فڕێمە ناو تەنەکە خۆڵەکە. هەر بژیت. ئەی باشە ئەگەر تەنەکە خۆڵەکە نزیک نەبێ لێتەوە یان زۆر دوور بێ ئەو کاتە فڕێڵی دەی خۆ دوایی خۆیان کۆیەکەنەوە یان بە هەواوە ئەڕوات یان چی لێکەی؟ هەڵیەگریت هەڵی بگرە ئەتوانین بەدەست هەڵی گریا بیکەیتە جانتاکەت یان بیکەیتە گیرفانت هەتا ماڵەوە لەبەرەوەی کە ژینگەکەمان پیسە بێ هەر بژیت بە هیوام کە مناڵانی تریش ئیتر کاتی گەشت و سەیرانیشە چێژ ببینن لە کاتەکانیان و ئاگاداری ژینگەکەمان بن تکایە با پێکەوە بڵێن یەک دووسێ و بڕۆینە لای چەرخەکەمان. یەک دوو سێ. پام پارارم پام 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 دینە بە دڵی خۆتت بۆ دەرچوو. بیرکاری بێت. بیرکاری؟ با بڕۆینە لای بیرکاری تارارا ئەنجا من و دینە ئەڵێن یەک دوو سێ و ژمارەیەکمان ئەیاتێ کاک بنار بڵێین یەک دوو سێ یەک دوو سێ یانزە ساڵ بوو. بەڵێ یانزە. دوانزە کەم هەشت. دوانزە کەم هەشت. چوار. کەواتە هەر بژیت هەر بژیت هاوڕێ جوانەکەم پیرۆزە براوە بوویت. دادە تەوار. گیان. کەی بێم بۆ هەدێکە؟ کەی بیت؟ بەڵێ. بە دڵی خۆت کەی یەیت ئەتوانیت بیت و سەردانمان بکەی بەڵام ئەگەر حەزکەی من ببینی شەممە لێرە بم لە دوای شەممە لە دوای یەکەوە لێرەم. ئێ باش بەڵام سێم ڕۆژی جەژنیش تەلەفۆنم کرد ئەوەش براوە بووم. ئەوەت وەرنەگرتووە هێشتا هەردووکی پێکەوە وەربگرە. ناوەڵا ئەوەشم وەرنەگرتووە. کەواتە کاتی دوو هەدیە تێنێ. باش. هەر بژیت. خوات لەگەڵ. خواحافیز. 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 زۆر باشە. ئێوەش دەتوانن پەیوەندیمان پێوە بکەن وەکو دینا 0 770 460 60 9999 یاخود 0 751 849 03 13 کێمان لەگەڵە؟ کێمان لەگەڵە؟ کێمان لەگەڵە؟ کێمان لەگەڵ لیا؟ لیامان لەگەڵە لیامان لەگەڵە سڵاو لیا چۆنی؟ ئێمەش باشین لیا گیان چەندێک باشی؟ لیا؟ لیا گوێت لێمە؟ بەڵێ بەڵێ. زۆر باشە ئەگەر تەلەفیزیۆنەکە زیاد کردووە تۆزێک کزیکە لە مۆبایلەکە تۆ قسە لەگەڵ من کە باشە؟ باشە. ئەر بژیت ئەنجا لیا. پێمان بڵێ چەنێ باشی چۆنی؟ سپاس. چەنێ باشی ئەوەنە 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 ئەوەنە. زۆر وەڵا زۆر باشم. زۆر زۆر؟ بەڵێ. بۆچی؟ ئەمڕۆ چیت کرد؟ وەڵای. بیرە نایە؟ وەڵای یاری و شت یاری. یاری و شتت کرد؟ بەڵێ. تۆ یاری بۆسە باریکی قورسی پێ بڵم چاوشارکێ تۆ یاری چاوشارکێت کردووە؟ بەڵێ. باشە ئیزانیت؟ بەڵێ. کاک بنار ئەتوانین من وام هاوڕێمان یاری چاوشارکێکەین؟ نا ناچمە ئەوێ ئەزان ئەچمە کوێ وەستە. من لە کوێم؟ من لە کوێم؟ دیدینە دینە بم دۆزەرەوە ئەدەی بم دۆزەرەوە چاوشارکێمان کردووەرە بە دواما بگڕ. لای ژمارەکانی. من لە کوێم؟ نا تۆزی زیاتر بگەڕێ. دەستیشم کردووە بە دەم و چاومەوە بەشکم نەمدۆزێتەوە. لای چەرخەکە. چەرخەکە چەرخەکەی وت چەرخەکەی وت وتی لای چەرخەکە؟ بەڵێ. ئەو چۆن منت دۆزیەوە؟ هەر بژیت یەک چەپڵەی بەهێز بۆ دینا. زۆر سپاس خانەشین. ئێستش کاتی ئەوەیە کە چەرخەکە بزانین چیمان بۆ دەرەچێنێ. بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. جیاوازی وێنەکان با بڕۆینە لای جیاوازی وێنەکان. بەڵێ لەگەڵم هاوڕێمان پێکەوەڵین یەک دوو سێ و پێنج جیاوازیم ئەبێ بۆ بدۆزیتەوە باشە؟ باشە. یەک. یەک. دوو سێ. سمۆرێک هاوڕێمە لەناو پۆلیشدا پێمە ئینجا پێنج جیاوازیم پێ بڵێ. وێنەکەم نەبینی؟ وێنەکە ناتە ماڵیەوە؟ کونە پەپووکە. کونە پەپووەکە یەک. گێزەرەکەی ناو کەروێشکەکە. ئەوە دوو. مۆرەکە. ئەوە سمۆرەکە چیەتی؟ بەڕووەکەی پێیە. بەڕوو. ڕەویەکەش ڕەویەکەش قتیلەیەکی لەسەرایە. ئەوە چوار. کلکی ڕێویەکە. کلکی کلکی ڕێویەکە ئەوە پێنج. هەر بژیت. پیرۆزە هاوڕێ جوانەکەم براوە بوویت. زۆر سپاس. قوربانە بم خوات لەگەڵ. خواحافیز. پەیوەندەکەی داخراوە تایان لەگەڵ لە ماوە. ئا دەستدانێ کێمان لەگەڵە مەیلیمان لەگەڵە مەیلی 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 بەڵێ چۆنی؟ باشم. یاخوا باش بی چەند ساڵی مەیلی؟ شەش. شەش تەمەن درێژ بی مەیلی. بەڵێ. لە کوێوە لەگەڵمانای؟ لە لە سلێمانیەوە. لە سلێمانیەوە مەیلیمان لەگەڵە. مەیلی پێم بڵێ تۆ حەزت لە یاریە وەکو هاوڕێکەی پێش تۆ کە یاریەکیشمان کرد پێکەوە وتی زۆرم حەز لە یاریە تۆ چێکە یاری چێکی لە ماڵەوە؟ من یاری هەر یاریەکە. هەر یاری یاری خۆشە ئەو یاری. ئاخر زیاتر حەز لە چی یاریەکە؟ زیاتر حەزم لە ڕەسم. ڕەسم جا ئەگەر وابێ من تا ئیستا ئەو یاریە شەکەم خۆ گەورەش بووم بەس زۆر حەزم لەو یاریە یاری ڕەسم دروستکردن ئەدی وێنەیەکی من بکێشە دواتر بۆمان بنێرە بزانم جوان دەرچووە ئەزانی وێنەی من بکێشی؟ بەڵێ. زۆر ئاسانە بۆ؟ زۆر باشە مەیلیسمان پێشکەشەکەی؟ بەڵێ. چیمان پێشکەشەکەی؟ گۆرانی سلەیمانی. سلەیمانی دڵم پڕە بێ تۆ کاک بنار دەی با گوێمان لەبێ یاک دوو سێ. سلەیمانی شارەکەم شارەشکۆ دارەکەم. سلەیمانی شارەکەم شارەشکۆ. کۆدارەکان. چەپڵەکەت لێیە کچ. چەند ڕەنگین و ڕازاوەی ئەڵێی بووکی. چەند ڕەنگین و ڕازاوەی ئەڵێی بووکی ئەم ناوەی. چەند ڕەنگین و ڕازاوەی ئەڵێی بووکی ئەم ناوەی. شاری زەنگی کوردانی ئەی شاری سلێمانی. شاری زەنگی کوردانی ئەی شاری سلێمانی. هەر بژیت. مەیلی مەیلی. بەڵێ. ئەو سەرەتا کە ئەدوت سلێمانی شارەکەم چەپڵێکیشت لێیە وابوو؟ بەڵێ. کە جوانی گوێم لە دەنگی چەپڵەکەش بوو. بەڵێ. هەر بژیت مەیلی دەنگت زۆر خۆش بوو گۆرانەکەشت زۆر تایبەت بوو زۆرم بەدڵ بوو زۆر سپاس. ئێستاش با بڕۆینە لای چەرخەکەمان پێمان بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. یەک دوو سێ میوزیک. تەن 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 تاراران. تەن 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 تاراران. مەیلی جیاوازی وێنەکانمان بۆ دەرچوو. ئەڕۆینە لای جیاوازی وێنەکان بۆ مەیلی. مەیلی من هاتمە لای شاشەکە ئەجا ئێمە ئێرەوەی شاشەکە و تۆش پێم ئەڵێ یەک دوو سێ ئەجا منیش ژواکەم ئەنجا پێنج جیاوازیمان بۆ دۆزیتەوە باشە مەیلی دەنگی تەلەفیزیۆنەکە شکست دەکەیت شاشەکە دیار نییە. شاشەکە ئاخر نەمانوتوە یەک دوو سێ. دەنگی تەلەفیزیۆنەکەت کزکە لە مۆبایلەکەتەوە جیاوازیەکانم پێ بڵێ و با پێکەوە بڵێین یەک دوو سێ. یەک دوو سێ. سێ. زۆر باشە پێنج جیاوازیمان بۆ بدۆزەرەوە مەیلی. باش. وێنەکە ئەبینیت؟ بەڵێ. ئێ. مەڕەکە ڕووی بەو لایە ئەوی تریش ڕووی بەو لایە. ڕووی بەم لایە و ڕووی بەو لایە یەک. سەگەکەش نووسی پەمەییە و دانێکیشان نووسی سوورە. هەر بژیت. ئەوە دوو. لووت پەمەیی لووت سوور. قازەکە. قازەکە. لای ئەسپەکە. قازەکەی لای ئەسپەکە. ئا مریشکێکمان دیار نەما کە جوانە بە قازەی بین. ئەوە سێ. ئەسپەکەش لای ئاسمانەکە ڕیشەکەی پێ قژەکەی پێوە لێرە قژەکەی پێوە نییە لای دانەکەی. ئاف. فەرمۆ چۆن دۆزیتەوە ئەم نەدۆزی بووە من ئەوە چوار چیتر یەک جیاوازی ترمان پێ بڵێم کاتمان ماوە نیە کاک بنار کاتی ماوە سەیری بەرازەکە کە بەرازەکە من بەرازەکە بەرازەکە لەسەرەوە شتێکی ڕەساسی گەورەی پێوەیە. پەڵەیەکی پێوەیە لەم لا پەڵەیەکی پێوە نییە و پێنج. ئۆ براوە بۆ مەیلی زۆر خۆشحاڵ بووم پیرۆز بێ مەیلی خوات لەگەڵ. خوافیز. مەیلی پەیوەندەکەی ماوە؟ بەردەوام پێم بڵێ کاک نەڕۆم ئا مەڕوا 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 چۆنی یاخوا باش بی مەڕوا لە کوێ لەگەڵمانای لە بالیسانەوە. لە کوێوە؟ بالیسان. وەڵا باشم دادە تەواو ئەی تۆ چۆنی؟ زۆر خۆشحاڵین وەڵا منیش باشم زۆر زۆریش باشم دڵخۆشم کە لەگەڵمانای چەند ساڵی مەڕوا؟ 12 ساڵ. دوانزە ساڵی تەمەن درێژ بی مەڕوا حەزت لە بەرنامەی ژیری و دیاریە؟ بەڵێ زۆر. بۆچی؟ ئێ چونکە دوانزە ساڵ. دەنگی تەلەفیزیۆنەکەت کز کە لە مۆبایلەکەتەوە گفتوگۆ لەگەڵ منا بکە. باش. باشە ئەر بژیت. ئێ مەڕوا ئێ بۆچی حەزت لە بەرنامەی ژیری و دیاریە؟ لەبەرەوەی پێشکەشکارەکەی کچێکی چاکە؟ بەرنامەی ژیری و دیاری پڕە لە ڕەنگ ئینجا پڕە لە زانیاری ئینجا پڕە لە یاری حەزت لە کام بڕگەیە تۆ؟ من خۆم حەزم لە بڕگەی بیرکاریە. بیرکاری جا با بزانین بیرکاریمان بۆ دەرەچێ با پێکەوە بڵێن یەک دوو سێ. یەک. دوو. سێ. سێ. یەک دوو تکایە. تارارارا جیاوازی وێنەکانمان بۆ دەرچووە بڕۆینە لای جیاوازی وێنەکان. بەڵێ. ئەگەر ئەگەر کاک بنار بڵێ مەڕۆ ناڕم ئیتر بۆ خۆمان لێرا بینە تا کاژمێر چەند شش چی بکەین زۆر سپاس ئەڕۆینە لای جیاوازی وێنەکان هاوڕێ جوانەکەم ئەبێ پێنج جیاوازیم بۆ بدۆزیتەوە باش باش باشە ڕێکەوتین بەڵێ ڕێکەوتین دەست پێ بکەین با دەست پێ بکەین با دەست پێ بکەین من و مەڕوا یەک دوو سێ مەڕوا وێنەکەمان یەتە سەر شاشە بینەران ئێوەش پێنج جیاوازیمان پێ بڵێن لە ماڵەوە زۆر باشە وێنەکەمان بۆ گەورەکەن زۆر سپاس پێنج جیاوازی. دەست پێ بکەین؟ بەڵێ. داناسۆرە سەوزەکە دارێکی دەناو دەویدایە. ئەوە یەک. کیسەڵەکە. ئەوە دوو. خۆرەکە. خۆرەکە سێ. وەرە خۆرەکە. دایناسۆرەکە ئەوەی گوڵێکی زەردی هەیە لە پشتی. ئەوە چوار. ئەوە کێ بوتی تاو نانا یەک جیاوازیمان ما سێری کە دایناسۆرێکیشی تایە و لەم لاتیای نییە و. ئەو ئەویش ئەویش چی ئەویش کامە ئەوی دیکەیان پێ ئەکەنێ دانێکیان پێکەن دانێکیان پێ ناکەنێ. 5. چەپڵە چەپڵە دەست خۆش ئای دەست خۆش هاوڕێ جانەکەمان مەڕوا گیان پیرۆز بێ خوات لەگەڵ. خوات لەگەڵ. خوافیز خوافیز بای بای خوافیز بەڵێ ئازیزانم ئێوەش لە هەر شار و شارۆچکەیەک بن ئەتوان پەیوەندیمان پێ بکەن و هەوڵ بەن منیش ئەگەڕێمەوە بۆ لاتان لە دوای ناوبڕێک. تان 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 تارارارا گەڕامەوە بۆ لاتان کوا چەپۆکانتان زۆر سوپاستان بکەم تان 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 تارارارا چەپڵێکی تریش کاک شەپۆل تارارارا بڵێم چەپڵێکی تریش نەیڵێم ها ئازیزانی من لە هەر شار و شارۆچکەیەک بن ئەتوان پەیوەندیمان پێوە بکەن بەو ژمارەنەی کە کاک بنار ئێستا بۆمان دانێ و یوتیوبەکەشمان ئەتوانن سێرکەن ناوی کورسات کیتسە کاک بنار تخوا یوتیوبەکەشمان دانێ ئەی دەست خۆش بێت زۆر باشە گەڕاینەوە وڵاتە بابزانین کێمان لەگەڵایە کەڤی با بزانین کەڤی لە کوێ لەگەڵمانە چەند ساڵە چۆنە چی هەڵەبژێرێ پرسیارەکە ئەزانێ کەڤی سڵاو کەڤی گیان چۆنی من باشم تۆ چۆنی منیش باشم یاخوا باش بی کەڤی کەڤی لە کوێ لەگەڵمانەی سلێمانی. لە سلێمانیەوە چەند ساڵی؟ سیانزە. سیانزە ساڵی باشە دڵە خۆشە کە ئێستا لەگەڵ مانایت؟ بەڵێ. بۆچی؟ بۆچی؟ بۆ لەگەڵ تۆ قساکەم. تخوا بەڕاستە منیش زۆر دڵخۆشم کەوی ئەی کەوی حەزت لە کام بڕگەیە؟ بیرکاری. بیرکاری با بزانین بیرکاریمان بۆ دەرەچێ یەک دوو سێ. یەک دوو سێ. یەک دوو سێ. پام تاراران تان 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 تاراران چەرخەکەمان بۆ ئاکا ئەمڕۆ کەڤی چۆ سەر جیاوازی وێنەکان. کێشەی نەوی شەزانی. ئەوە شەزانیت؟ بەڵێ. ئەگەر ئەشڵێی دووبارە یەکەمەوە. نانا. زۆر ئاسایە بۆ ئێمە. بەخوا دووبارە یەکەینەوە. دووبارە کەمەوە؟ بە دڵی خۆت. بە دڵی من؟ بەڵێ. با بە دڵی کاک بنار بێ. کاک بنار. وازی لێ بێنین بە دڵی کەبی کەبی دووبارە کەینەوە یان چی؟ نەڵێ بەدڵی تۆ. من بەدڵی من؟ بەڵێ. وتت حەزت لە بیرکاریە؟ بەڵێ. کەواتە بیرکاری یەکسەر ئەڕۆین. یەک دوو سێ کاک بناروام کردووە سێ حەوت کەڕە پێنج ئەکاتە چەند؟ حەو کەڕە پێنج. 35. حەو کەڕە پێنج. یەکسانە بە 35. 35 جار بژی. هەر بژی دار بژی دار بژی داوڕە جوانەکان پیرۆز بێ خوا لەگەڵ. خوا لەگەڵ. خواحافیز. زۆر باشە دڵخۆش بووم کە ئەو هاوڕێمان براوە بوو. زۆر سپاسی کۆدۆمۆ ئەکەین زۆر سپاسی مینیسۆ ئەکەین و زۆر سپاسی ئەم هاوڕێمانەکەین کە ناوی ناوی ئەلو ئەلو ناو چیە؟ کێمان لەگەڵم؟ دینا ئەلو دینا ئەلو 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 چۆنی دینە باشی؟ باشم. یاخوا باش بی دینا لە کوێ لەگەڵمانای؟ لە هەڵەبجەی شەهید. زۆر خۆشحاڵین یەک دنیا خۆشەویستیم هەیە بۆ ئەوێ و بۆ هاوڕێیان و بینەرانمان لە هەڵەبجە. دینا؟ بەڵێ. دینا چەند ساڵی دینا؟ سیانزە. سیانزە ساڵی تەمەن درێژ بی دینا. تۆ حەزت لە بەرنامەی ژیری و دیاریە؟ بەڵێ. پێم بڵێ تۆزانی ئیتر لەمەولا بەرنامەی ژیری و دیاری کاتژمێر چەنەی کات؟ 5 بۆ 6. هەر بژیت دینە. و چ ڕۆژێک لە هەفتەکەیە؟ شەممە و دووشەممە و چوارشەممە. کە جوانە ئەوە ڕەمەزان بوو دینە. ئەمڕۆ چەند شەمێ؟ خۆ نە شەمێ نە دووشەمێ نە چوارشەمێ. ئەمڕۆ پێنجشەممەیە. ئیتر پێنجشەممان پێنجشەممان کاتژمێر 5 لەگەڵتان نابێ. ژیری و دیاری و منیش بەرنامەکەی ستافی زۆر باشە چەرخەکەمان زۆر بە هێواشی ئەخلێنینەوە با بزانین چیمان بۆ دەرەچی یا بەڵێ. بڵێن یەک دوو سێ. یەک دوو سێ. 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 دەنگی تەلەفیزیۆنەکە تۆزێک کسکە دینە لەبەرئەوەی کە ئێمە جیاوازی وێنەکانمان بۆ دەرچوو نا وڵا پۆلەکانمان بۆ دەرچوو کاک شەپۆل یەک چەپڵە لە پۆلی چەند بووی دینە؟ دینە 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 بابە بێنم هاوڕێ لێرە دامنا دینە لە پۆلی چەند بووی؟ هەشت. هەشت؟ بەڵێ. ژمارە هەشت دەکەینەوە بیرم نایە لە کەیکەوە ژمارە هەشتمان نەکردۆتەوە ئیسە تەپ و تۆزیشی لەسەر نیستوە با پێکەوە بڵێن یەک دوو سێ. یەک دوو سێ. دوو سێ. ژمارە هەشت. ژمارە هەشت پرسیارێکی ئاسان تکایە ژمارە هەشت پرسیاری سێمان بۆ دینا لە باکسی ژمارە هەشت. پێمان ئەڵێ وریابن لە پۆلا زۆر ئازابن گاڵتەواکەم پرسیارەکەمان ئەڵێ شێوەیەکە لە نا توخمە زۆربوون لە زیندەوەرە تاکخانەکان کە تێیدا خانەیەک دابەش دەبێ بۆ دوو خانە ئەمە چییە؟ دوو کەرت بوون؟ زۆر بوون. با هەڵبژاردنەکانە بەمێ بۆستە خۆی ئەڵێین شێوەیەکە لە ناتوخمە زۆر بوون لە زیندەوەرە تاخانەکان کە تێیدا خانەیەک دابەش دەبێ بۆ دوو خانە. بەڵێ. دوو کەرت بوون، دوو هێند بوون، هیچ نەبوون. دوو کەرت بوون. با بزانین ڕاستە؟ دینە چۆن زانی؟ باشی لە قوتابخانەیە؟ هەر بژی پیرۆزە دینە براوە بووی. راتار دیارەکە کەی وەرگرین؟ دیارەکە ئێمە بۆتە نێرین تۆش لە ڕێگەی نووسینگەکەمانەوە لە هەڵەبجە ئەتوانی وەری بگری. دواتر پەیوەندیت پێواکەن. دەست خۆش. ستافەکەمان پەیوەندیت پێواکەن و دیارەکە ئەگات بەدەستێ. پیرۆز بێ. هات لەگەڵ. حافیز. زۆر باشە. ئێوە دەتوان پەیوەندیمان پێ بکەن بە ژمارەکانی 0770 460 9999 یاخود یاخود 0751 849 03 13 کێمان لەگەڵ پێشەوەی کە بڵێم کێمان لەگەڵا خۆرەکە هات گۆرانی خۆرەکە. بیڵێم وەرە خۆرەکە ببە بە هاوڕێم مادەی خێراکە وا من چاوەڕێم بەیانیانیش زوو دەڕوانمە ئاسۆ هەتا ببینم هەڵهاتنی تۆ خۆمێنیش دڵم بێگەرد و پاکە بیریشم وەکو تیشکت ڕووناکە تارارا زۆر سوپاس زۆر سوپاس کێمان لەگەڵە خۆر لێوان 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 چۆنی لێوان قوربانێ بم یاخوا باش بی لێوان لێوان. دڵخۆشی ئێستا لەگەڵ مانای؟ بەڵێ. دڵخۆشی ئێستا لەگەڵ مانای لە بەرنامەی ژیری و دیاری بە شێوەیەکی ڕاستەوخۆ؟ بەڵێ. بەڵێ. لێوان گۆرانەکەم خۆش بوو؟ بەڵێ. زۆر خۆش بوو بەرنامەکەش زۆر زۆر خۆشە دەست خۆشی و لێکەم. زۆر زۆر سوپاس دەکەم لێوان جا لێوان هەستەکەم تۆش گۆرانی خۆشەزانی وایە بینی خۆمان بێ؟ وایە؟ مادەم پێکەنی وایە باشە گۆرانێکی خۆش ئێستا لەبیرتە بۆمان بڵێ؟ بەسەر چاو. چاو خۆش بێ زۆر سوپاس یەک دوو سێ. سمۆرێک هاوڕێمە لە ناو پۆلیشدا پێمە سمۆرێک هاوڕێمە لە ناو پۆلیشدا پێمە زۆر وریا و بچووکە خنجیلە و ئێسک سووکە زۆر وریایە و بچووکە خنجیلە و ئێسک سووکە پێمان دەڵێن وریا بن لە دەرسدا زۆر ئازابن هەر جارە و بە بابەتێ فێرمان ئەکا پیتێ بەلاشە زۆر بچووکە هێندە کارا و چاپووکە سپاس بۆ تۆ هاوڕێ گیان خۆشمان دەوێی وەک چاومان نار بژی. هەربژی هاوڕێ جوانەکەم لێوان گیان دەست خۆش. ئەوە لێوانە؟ ئەلو لێوان پەیوەندی تری بۆ هات؟ تۆ بڵێ لێوان گیان لەوانێ دەست بەر شتێک کەوتبێ هەوڵ بە چاکیکە لەوانێ هۆڵدەکەشی کردبێ کاک بنەر بڕۆمە ماڵی لێوان چاکیکەم ئەتوانم ئەوە کاک سۆران ئاوای بکە ئەتوام ئەتوام بچم بۆ ماڵی لێوان لێوان بچووک بۆ لێوان تەمەنی گۆڕان لێوان ئەلو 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 لێوان ئەوە چی بۆ چیتان لێ هاو وەڵا دەم بەریکەم ئەفو قەیناکە کاک نار زانی وتی لەوانێ دەستی ناوێ بە شتێکە خەریب بێمە دەرەوە لە تەلەفیزیۆنەکە بەو چاکەم. حەزی شتە کرد بێ مالیە جا هاتم بۆ ماڵتان بیرمە چۆ بەرنامە مێ دانیشتم قسەمە کرد جا من و تۆ سێرەکەی بۆ بە کاژمێر هەژەر قساکەن کاک بنای ژەر چاوەڕێ ئەڵێ تاوار ناتوە بۆ بەرنامەکەی تۆزێک من کەم قساکەم ئەو کێشەیەم ئێ لێوان پێم بڵێ یەک دووسێ. یەک دوو ئەو بۆ بێ پێچانەوە سێ. ئەی چۆن؟ پرسیاری گشتی گشتی لێوان گشتی مامۆ دەرچوو ئەرێوەڵا بڕۆم بۆ ماڵی لێوان کاک سۆران بژیت زۆر باشە پێم بڵێ یەک دوو سێ با بۆکسەکەمان بکەینەوە یەک دوو سێ بەخوا ئەمە ئەو ڕۆژە بوو کە لێ ترسام ئەو کوا پرسیارەکە بۆکسەکەی کە دامناوە بەخوا جاری واشت ئەشارمەوە لە خۆم بیرمەچێتەوە یاک دوو سێ بسمی لە خۆ ئەڵێ پرسیاری پێنجەممان ئەڵێ ئەڵێ چی؟ پێ بڵێم ئەڵێ چی؟ بەڵێ. پرسیارەکەمان ئەڵێ ساڵێک چەند مانگە؟ لە ساڵێکا چەند مانگمان هەیە؟ هەشت چوار دوانزە چەند چوار باشە گەر ساڵێک چوار مانگ وایە چیمان کردێ دوانزە سیان سیانزە دوانزە دوانزە بەڵێ دڵنیایت دڵنیام کەواتە با پێکەوە یەک چەپڵەی بەهێز بۆ لێوان لێبێ. هەر بژیت. ساڵێک دوانزە مانگە. زۆر باشە. کێی ترمان لەگەڵە؟ لێوانێکی تر؟ لێهاتمان لەگەڵە. لێها خۆشیڵێ کێمان لەگەڵە؟ چی؟ زیتەڵە زیتەڵە ئەو لە ماڵ نییە خۆ لە ماڵ نییە چۆ بۆ بەرنامە بەخوا گڵۆپەکەشیان داگیرسا ها زیتەڵە تۆ بڵێ لە ماڵ بێ هاکە ئەچی بۆ ماڵان ئەڵێ گڵۆپەکەیان داگیر زیتەڵە لە ماڵ نییە خەریکی بەرنامەکەی خۆیەتی ڕۆژ بۆ گەشت جلی کوردیشی لەبەر کردبوو دەنگی تەلەفیزیۆنەکە شکستکە چی؟ زۆر سەلامی لێ بکەم عەلەیکە سەلام زۆر زۆر سپاس. ئەیهێنم بەڵێن بێ ئەم جارە ئەیهێنم لەگەڵ خۆمە جا بڵێ چی ساگەر پێی بڵێن سەلامی لێ کردی ئەوەرە دڵی پێ خۆشە بێت ئەم یەکاتەوە پێکەنێ جا دەستی وا لێکا پێکەنێ خۆش دەوێ منیش خۆش بەوەی زۆر زۆر منیش و زیتەڵەش زۆر سپاس دەکەم جلەکانم جوانە. بەخوا بە تایبەتی ئەم جلانە یان ئەیکڕم یان ئەیدورم بۆی بە دڵتان بێ. زۆر سپاستانەکەم چەند دڵم پێ خۆش بوو منیش. چی؟ ئۆ ئەمڕۆ من دڵی تۆم؟ بەڵێ. ئۆی بۆ قوربانی دڵی تۆ بم کاک سۆران ئەتوانم بچم بۆ ماڵیان؟ ئەتوانم؟ ئێسێکە ئیسێم بۆ لا بڵێ یەک دوو سێم بۆ ماڵیەوە یەک یەک دوو سێ. دوو سێ ئەترسم دوایی لە کامێرەکەو سەرم بشکێ نەتوانم بڕۆم باوا نەکەم باوا نەکەم قەینا کاتێکی کێم. بەخێر بێی. زۆر سپاس ڕێزیشمێ بۆ ماڵەوەتان بە تایبەتی دایکیشی وابزانم دایکت لە تەنیشتەوە. چی؟ زۆر باش هیچمان پێشکەشەکەی؟ ناتوانی. ناتوانی هیچمان پێشکەشکەی؟ قەیناکە دەی من ئێستا دیاریەک پێشکەشی تۆکەم ئەگەر بێت و براوە بی باشە؟ کاتی وا پێکەوە بڵێن یەک دوو سێ. دوو سێ. ئەرێ وەڵا. ئەی چۆن ئەی چۆن دۆزینەوەی بووکەڵەکان ئەو بڕگەی بۆ تەمەنی تۆ زۆر گونجاوە. ئنجا ئنجا ئەڕۆینە لای دۆزینەوەی بووکەڵەکان. سەرەتا پیتێکم پێ بڵێ با بووکەڵەیەک دیاری کەین بەشکم زیتەڵەشی بۆ دەرچێ لە ناو بووکەڵەکانە. زیتەڵە بێتە دەرەوە چۆنی؟ سەرەتا پیتێکم پێ بڵێ هاوڕێ جوانەکەم. دەنگی تەلەفزیۆنەکە تۆزێ کزکە لە مۆبایلەکەتەوە وەڵامی من بەرەوە. وە ئۆ پیتی وە ئەکەینەوە وەکو دۆ زۆر باش یەک وۆ پیتی وۆ وۆ نێ چیە؟ سەرەتا یەک پیتەڵی دواتر پیتەکانی تر بڵێ باشە؟ کەواتە سەرەتا وۆکەینەوە وازای چی تیا یەک دوو سێ گوڵە جوانەکەمان بۆ دەرچوو چەند جوانە گوڵەکەمان زۆر با بیکەینەوە ناو گوڵەکە ئێ گوڵەکەی ترمان لەکوێ چ پیتێکی تر پیتی و. سەردا ڕەنگی سەردا وەکو خۆ. کەواتە با پێکەوە بڵێ نون یان و؟ یەک دوو. یەک دوو سێ. شلکەکەمان بۆ دەرچوو. شلکەکەی تیا بوو. ئەمە یەک. دوو بۆکسی ترت ماوە. ئەوە نێ کوا؟ نێ یان لێ؟ لێ؟ لێ. نێ؟ بەڵێ. هیلاکم. با بێنە نێ یەک. باشە تۆ بۆ وا دوور کەوتیتەوە؟ نێ بکەمەوە؟ ئا. بەڵێ هێرە. دڵنیایی بیکەمەوە؟ ئا. باش. یەک دوو سێ تیای نەبوو یەک بۆکسی ترت ماوە. با بێمەوە ئێرە. چ پیتێکی تر؟ داوەتیم بە. ئەم لە خوارەوە بمێنەرەوە. خێ. پیتی خێ. باشە. باشە وەڵی نازانم تۆ بڵێ باش بێت خ یان گ پیتی خ یان گ با گ بکەینەوە. یەک دوو ئەگەر دیار نەبوو چی بکەین؟ تارا هەر بژیت. پیرۆزی بێ هاوڕێ جوانەکەم خوات لەگەڵ خواحافیز دڵخۆش بووم کە براوە بوو. بەڵێ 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 ئەڕۆم بۆ لای چەرخەکەمان بەس بە گۆرانیەوە ئەڕۆمەوە قەیناکەم ناتوان بە گۆرانیەوە بڕۆم ئەی ئەی زانم وەڵا ئەتوانم سەریشم لێ تێک ناچێ ناشکەوم بە ئەرزە بڕۆم بە گۆرانیەوە ئێ. وەرە خۆرەکە ئاچم باشم ببە بە هاوڕێ مادەی خێراکە وا من چاوەڕێم بەیانیانیش زوو دەڕوانمە ئاسۆ هەتا ببینم هەڵهاتنی تۆ خۆ منیش دڵم بێگەرد و پاکە بیریشم وەکو ئەو خۆستاوم وتمەڕم تیشکت ڕووناکە باشە دەی پەیوەندی تر وەرناگرین ئێ ئەبێ ماڵا وای کەم ئێ خۆی سۆک و ڕەمەزانیش نییە بڵێم ئەگەڕێمەوە بۆ لاتان ئەبێ هەفتەکەی تر بگەڕێمەوە پێنجشەممەکەی تر کاک بنار بەخوا من ئەڵێم من ئەڵێم کاژمێرێک زیاکەین بۆ ئەم بەرنمەیە ئێواڵن چی بینەران ئێواڵن چی فکرێوە نییە فکرە نییە زۆر باشە زۆر سپاس کە تا ئێستا بینەرمان بوون بینەران زۆر سپاس بۆ ستافی مناڵانیش کە لەگەڵمانە بوون هەموو پێنجشەممەیەک کاژمێر پێنج بەرنامەی ژیری و دیاریتان پێشکەشەکەین و ماوەی مناڵانیش بە خۆشحاڵی و هەموو ڕۆژێک کاژمێر پێنج بڕگە و بابەتی جیاوازێ بێ سپاس بۆ سپۆنسەری بەرنامەکەمان مینیسۆ هەروە کۆدۆمۆ سپاس بۆ هاوڕێیانیشم کە لەگەڵمانا بوون و براوە بوون. ئەوانی کە لە سلێمانین ئەتوانن لە سبەینێوە سەردانی کەناڵە جوانەکەی کورسات کەن دیارەکانیان وەربگرن ئەوانەشی لە دەرەوەی سلێمانی لەگەڵمانا بوون ئێوە دیارەکانیان بۆ ئەنێرنی ئەنێرین و ئەوانیش ئەتوانن لە ڕێگەی نووسینگەکانمانەوە دیارەکانیان وەربگرن ئەتوان گۆرانی خۆرەکە بڵێمەوە؟ ئاوا بوو؟ تخوا بۆ بە ئێوارە بۆ بە کاتژمێر شەش وەڵا خۆر نەماوە دەی خواتان لەگەڵ ئاگاداری خۆتان بن.